لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە گرنگی بەهارات دەکەین، باس لە جۆرەکانی دەکەین، بزانین چەند جۆری هەیە و چۆن بەکار دەهێنێت، کە ئەمەش بۆ خۆی گرنگە، پێویستە بە ڕێژەیەکی دیاریکراو بەکار بهێنێت و گرنگیەکی تایبەتی پێ بدرێت و لە خواردنە کوردەواریەکاندا لە ڕابردوودا و لە ئێستاشدا گرنگیەکی زۆر دەدرێت بە بەهارات و بە جۆرەکانی کاریە کە تام و چێژێکی هەیە. هەڵبەت وەک لە سەرەتاشا باسمان کرد لەگەڵ ئەوەی کە تام و چێژێکی زۆر باش ئەبەخشێت بە خواردنەکان سوودێکی زۆر باشی تەندروستیشی هەیە. ئێمە لەم تەوەرەیەماندا باس لە جۆرەکانی دەکەین و باس لە ئەو چێژانە دەکەین کە دەیبەخشێتە خواردنەکان. گفتوگۆ دەکەم لەگەڵ میوانەکانم بەڕێز کاک زانا حاجی تەیب عەتار و هەروەها شێف نەریمان گورون کە کەمێکی دیکە کاک شێف نەریمانیش ئامادە بێ بەس سەرەتا چمە لای کاک زانا کاک زانا گیان بەخێر بێ یاخوا. کاک زانا بەخێر بێی سپاس سپاس بۆ ئەم دەرفەتە بەخێر بێ یاخوا. کاک زانا لە ماوەی ڕابردوودا ساڵانی ڕابردووتر ینی لە خواردنە کوردەواریەکانە زۆر گرنگیکی زۆر ئەدرا بە بەهارات و ئەو شتانە بە تایبەت لە سەر و پێ و لە گفتە و ئەمانەیە ئێستاش هەر ئەو گرنگی ماوە لە نێو خەڵکا خەڵک گرنگی پێبات؟ ئێستا گرنگیەکە زۆر زیاتر بووە وەک لە ساڵانی تر بەڵێ. بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکان و پەیابوونی خواردنە کانی بڵێن غەیری کوردستان ئەوروپیەکان خەڵکی زۆر گرنگی بە بەهارات دەیات. زۆر باشە من حەزەکەم ئەوە بزانم کە پێکهاتەی بەهارات چییە؟ ئایا خۆشمان ئەتوانین دروستی بکەین؟ بەهارات ئەگەر بێین پێناسێکی کورتی بکەین بەهارات چییە؟ بەهارات کۆمەڵە شت ئەگرێتەوە بۆ نمونە تۆو، ڕەگ، قەد، گەڵا، لاسک. ئەمە هەمووی پێ ئەوترێ بەهارات. ئیتر هەر یەکە و بابەتی خۆیەتی. لێرەش خۆمان ئەتوانین زۆر بەهارات بچێن یانی تۆوی بکەین. سا بۆ نمونە زیرە چەند ساڵە چەند ساڵە بڵێن لە کۆن لە کۆنیشەوە لە مەنتیقەی شارەزوور زیاتر بە تایبەت بڵێن لەوێ یا لە زۆر شوێنی کە زیرە ڕوێنراوە ڕازیانە گژنیش شمڵی ئەمانە ئیعتیادی لە کوردستان ئەڕوێنرێ و بەرهەمێکی زۆر باشیشی هەیە. هەشمانە یانی بۆ منە دایە گەورەکانمان بینیومانە یان خود لە گوندەکانی کوردستانا زۆر جوانە وشک ئەکرێتەوە و ئەیهاڕن و بە هەمان شێوە ئەوە بەکاری زیاتر ئەهێنن. گیاکان ئەهاڕن گیا بەهاریەکان. گیا بەهاریەکانە بەڵێ وەکو پونگە و جاترە ئەوانە کە بەکاری ئەهێنن وشیان کردوێتەوە و خۆی خۆرسکە و ئەڕوێت. کاک زانا ئەم جۆرە بەهاراتانە لە کوێوە دێت زیاتر لە چ وڵاتێکن؟ زۆر وڵات ئەیهێنن بەڵام بە دەرەجەی یەکەم هیندستان، ئەندەنوسیا، پاکستان یەت بەڵام پاکستان بە ڕێژەی کەم یەت، هیندستان یەت، ئەندەنوسیا، مالیزیا، تایوان، تایلەند ئەمانە زۆری و ئێستا بە ڕێژەیەکی زۆریش لە ئەوروپاوە بەهاراتمان بۆ یەت بەڵام سەرچاوەی سەرەکی زیاتر هیندستانە. کاک زانا بۆ بەکارهێنانی زۆر کەس هەیە بە بە هاڕاوەی نایکڕێ یان ئەیهێنێت و خۆی ئەیهاڕێ کامیان باشترێکە کە بیکڕین و ئەنی بە کام شێواز باشترە بۆی بارات چێژەکەی لە دەست نایە ئەگەر لەم کەناڵە بەڕێزەی ئێوەوە شێوازی بەکارهێنانی بەهارات باسکەم بە نەهاڕاوی ئەو کەسەی کە ئەیکڕێت خۆی بیێنێ بەکاری بێنێ بڵێن بیهاڕێ و بەکاری بێنێ زۆر باشترە ئەمە یەکەم دووەم زۆر پێویستە لەسەر ئەو کەسەی کە بەکاری ئەهێنێت، بەکارهێنەرەکە، بزانێت چ بەهاراتێ بۆ چ خواردنەکە بێ، واتە هەر خواردنە و بەهاراتی تایبەتی خۆی هەیە. ئەنجا ئەو بەهاراتە کە ئەیهاڕێ نەک بیهاڕێ و داینێ بڵێ هەموو کاتێک لێی دەرەکەم. تازە بە تازە چەنەی پێویست بێت ئەوەنە بەهاڕێ و ئەوەنە بەکار بێنێت. ئەوە باشترەکە. ئەوە زۆر باشترە. زۆر جاریش بینیومانە یانی بۆ نمونە کۆمەڵێک بەهارات تێکەڵ ئەکرێ و بەکارئەهێنرێ بۆ خواردنەکان دەوترێ ئەمە تام و چێژێکی زیاترەیە بە خواردنەکە بۆ نمونە حەوجۆرمان بینیوە تێکەڵ ئەکرێ بە تایبەتی خۆی کە ئەڵێ حەوجۆر حەوجۆر وشەی حەوجۆرەکەی ئەڵێ حەوت بەهاراتم بەرێ یا حەو دەرمانم بەرێ ئەمە قسەیەکە و هاتووە لەسەر زمانە ئەنجا سا بەهاراتی یاپراخ زۆر کەس هەیە من یە بۆ لام ئەڵێ کاکە بە حەو دەرمانێکم بەرێ بۆ یاپراخ من تێکەڵ یەکەم نۆ بەهاراتە یانی نۆ جۆرە بەهاراتی بریانی قاوەییم هەیە 14 نوعە بەهاراتی بریانی زەردی مەغریبیم هەیە زۆر کەس ئەڵێ کاکە حەو بەهاراتی بریانی زەردت هەیە مەغریبی ئەڵێم بەڵێ بەس لە ئەگەر بێنم لە ئەساسەکە ئەیگرمەوە 16 نوعە یانی شانزە بابەتە بەڵام ئەو بەهاراتە کە تێکەڵ ئەکرێ من تێکەڵی کەم یا ئەو کەسی کە لە ماڵەوە خۆی کۆمەڵێ بەهاراتی هەیە تێکەڵی ئەکا زۆر گرینگە ڕێژەی تێکەڵکردنەکەی بزانێت یعنی ئەو بەهاراتانە چەنی تێکەڵ ئەکا ئەشی ڕێژەی هەموو یەک قیاس نییە یەک ڕێژە نییە لە هەمان کاتە ئەو بەهاراتێکە ئیگرێتەوە بۆ چ خواردنێک ئەیگرێتەوە ئەبێ بزانێت بۆ خواردنە ئەبێت ئنجا ڕێژەی تونیەکەی موهیمە زۆر گرینگە بزانێت ڕێژەی تونیەکەی چەنی تێ ئەکات بۆ نمونە ئەگەر ساک من بخۆم لە ماڵەوە. بەهاراتێکی بریانی دروست کەم نابێ بیبەری سووری تێ بکەم بەڵکو پێویستە بیبەری ڕەش کە لای خۆمان بە ئاڵەت بەناوبانگە دەنگێکی ڕەشە ئاڵەتی ڕەش ئەبێ ئەوەی تێکەم ئەجا بزانم ڕێژەی تێکەڵکردنی ئاڵەتەکەی چەنەیە زۆری تێکەم زۆر تویژەکە کەمی تێکەم کەمە ئەوەکەی تۆ سەر حەزی کەسەکە خۆی یەکسەر تامەکەی گۆڕێ بە یەکسەر تامەکەی تێکەیە ئەجا زۆر بەهاراتێ نابێ هێلی هاڕاوی تێ بکرێت بەهاراتی بریانی ئەگەر باسی بکەم کۆمەڵێکی تی ئەکرێ لە بەهاراتی یاپراخە نابێت تی بکرێ بۆ نمونە جۆز بووە جۆز طیبی پێوترێ بە عەرەبی خۆمان پێڵێن جۆز بووە یا جۆز باوە ئەمە بە هیچ شوێ نابێت بۆ بەهاراتی یاپراخ بەکاربێ بەڵکو بەهاراتی بریانی قاوی بەکارێت لە هەمان کاتە بۆ بەهاراتی بریانی زەردیش بەکاردایەت ئەجا ڕێژەی بەهاراتەکان ئەبێ بزانرێت یەکی چەندی تێکەڵ ئەکرێت. کاک زانا هیچ بەهاراتێک هەیە کە نابێت تێکەڵ بکرێ هیچ جۆرێک هەیە؟ زیانی هەبێ یاخود تامی ناخۆش ئەی چۆن زیانی هەیە ئێستا زۆر بەهارات هەیە زۆر تێکەڵکردنەکەی زیانەکەی زیاترە وەکو لە سوودەکەی وەکو وەکو ئێستا من بەهاراتێ بگرمەوە بۆ نمونە ڕەچەتەکەیم لە بەردەمایە ئیتر ئەو ڕەچەتەیە وەرم گرتووە یا خۆم حەزی خۆم دامناوە مێخەکی تایە ئاڵەتی ڕەشی تایە زەنجەبیلی تایە قولیجانی تایە کەمێک جنسینگی تایە ئەمە ئەگەر هەمووی بێنم بە یەک ڕێژە تێکەڵی کەم هەمووی تیژە هەمووی ڕادەی گەرمیەکەی زۆرە ئەو کاتە زیانەکەی زیاترە وەکو لە سوودەکەی بۆیە بێ شارەزا بیت. کاک زانا هیچ بەهاراتێک هەیە کە ئێمە تام و بۆنمان لەگەڵیا ڕانەهاتبێ لای کورد زۆر باو نەبێ بەکارهێنانی؟ زیاتر بەهاراتی تیژەکان خەڵکی کوردستانی خۆمان بەگشتی ئێستا لە خوا بەزیاد ینی کۆمەڵێ پەیا بوون حەزیان لە تیژی هەیە بەڵام ڕێژێکی کەمە بەڵام زۆر کەسێ ئێستا من کە خەڵکی ژێتە لام ئەڵێ کاکە بەهاراتم بۆ بگرەوە بەس با تیژ نەبێت ئەڵێ حەزی لێ ناکەم. زۆر باشە کاک زانا گیان دەست خۆش بێ کاک نەریمان بەخێر بێی. شێف بەخێر بێی درەنگیش کەوتی. بەخێر بێ یاخوا. بەخێر بێ یاخوا. سەرچاوە. سپاس بۆ ئامادەبوونت. جا کاک زانا لە مانگی پیرۆزی ڕەمەزانە بەرنامەیەکمان هەبوو سی گەوهەر کاک نەریمان شێف نەریمان لە بەرنامەکە خواردنیت بۆ دروستە کردین لەگەڵ کاک شێف دیار ئەجا زۆر گرنگیان هەیە بە بەهارات و بە جۆرەکانی هەمیشە بەردەوام لە خواردنەکە ئەوجا زۆر گرنگیە بە بەهارات و ئەوانە هەمیشە و بەردەوام تام و چێژێکی زۆر تایبەتیە بۆ ینی زۆرێک ئەوەی کە ئێمە لەوێ دوای ڕۆژوشکان خواردنەکانمان خوارد تام ئەو تامانەی کە پێشتر لەوانەیە تاممان نەکردبێ بەشێکی زۆری ئاماژەیان کرد بە بەهاراتەکان جا گەر کەمێک ئاماژەی پێ بکەی کاک نەریمان یاخوا بەخێر بێن. سپاس بۆم بەڕێزی سەرەتا سڵاو ڕێزم هەیە بە تەواوی کەناڵە جوانەکەتان کەناڵی پاسمانی پەیام خۆشحاڵم ئەمڕۆ لەم بەرنامەیە بەشداریم کرد تەبعەن خێر بێ. سپاس مەمنون بەهاراتەکان بەڕاستی من زیاتر زۆر بەهارات بەکارێنم زۆر تەباق بوونمە زۆر شێفەی ئەڵێ مەسەلەن بەهارات بەکار نانم یا مەسەلەن زۆر خانمان هەیە ئەڵێن بەهارات بەکار ناین بەهارات زەرەری زۆرە بە عەکسەوە یعنی بەهارات یەکێکە لە باشترین شتەکان بۆ نمونە داو دەرمانەکان کە بەکاری بەن بۆ سوودی زۆرە بۆ بۆ داو بۆ خواردنەکان بە هەقەت یعنی ئێستا بۆ نمونە یەکێک لە زەنجەفیل هەر بۆ زەنجەفیل یعنی باشترین سوودی هەیە زەنجەفیل بۆ نمونە ئۆریگانۆ یا مەسەلەن ئەو کاک شێخە مجاری ئۆریگانۆ ئۆریگانۆ لە هەموو خواردێکە ئۆریگانۆی بەکارێنە شێخ زۆر تامی خۆش و زۆر تایبەتە ئۆریگانۆ یاسی ئەم بەڕاستی دەرمانەکان بە عام ئیسفادی لێ ئەکرێ بۆ خواردنەکان بەڕاستی ینی بۆ بە تایبەتی بۆ غەربی بۆ غەربیەکان بۆ خواردنە غەربیەکان ینی زۆر داوە دەرمان بەکارێت بە تایبەتی بڵێم پاپریکا زۆر بەکارێ بۆ غەربیەکان بۆ من حەزەکەم لێستا لێرە جیاکردنەوەشکەم بۆ خانمە بەڕێزەکان لەگەڵ شێفە بەڕێزەکانە زۆربیان کە تازە فێری. ئەوانەی کە لە ماڵەوەن لە دەرەوە ئیشەکەن. بەڵێ بەڵێ ئەوانەی کە لە دەرەوە ئیشەکەن و لە ماڵەوە ئیشەکەن. بەڵێ. تەبعەن ئێمە حەو نەوع جۆرە بەهاراتمان هەیە لە ماڵە ئەگەر ئێمە سەرەکی بێت لەوانەیە کاک زانا زیاتر بزانێت زیاتر بۆ نمونە مشەکەل بەکارێ کاک زانا لە ماڵەوە زیرە بەکارێت ئەوەی کە لە زیاتر لە ماڵەوە بەکار بێ بمبوورە قسەکەت پێ ئەبڕم کە پێویستە لە ماڵا هەبێ زەردەشەوەیە زیرەیە زەنجەبیل یانی ئەوە نابێ لە ماڵ ببڕێت. بەڵێ بەڵێ ئەو زەنجەبیل. هەم سوودەکەی هەم تامەکەی. ئاڵەتی ڕەشە. ئاڵەتی ڕەش، پاپریکا، کەبابە، لەگەڵ گژنیش. ئەوە شێف باشە دەزانێ لە گژنیش کە پێڵێن کۆریاندەر. بەڵێ بەڵێ پێڵێن کۆریاندەر. بەڕاستی ئەوانە نابێ لە ماڵا ببڕێ وەکو کاک زانا ئاماژەی پێ کرد بە حەقت ئەمانە زەروورن بەڵام لە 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 مەتعەمەکانە ئێمە 32 نەوعمان پێویستە 33 نەوع هینمان پێویستە داوە دەرمانمان پێویستە. لە مەتعەمەکان. باشە شێف بۆچی با لە ماڵی شاو 32 ئەوەنە هەبێت هیچ یعنی خۆشتر نییە ئەوەی ئێمە پێویستمان نییە ئەو تا نا نازانین ئێوە بەکاری پێویستان بێنین. نییە بدو ئەوەش ناتوان نازانن بەکاری بێنن. ئێستا بەکارهێنانی ئەوە ڕاستە داوە نازان دەرمانی بەکارهێنانەکەی. ئەی خینی خۆی هەیە حەدی خۆی هەیە بۆ نمونە سا زۆر جار تۆ داوە دەرمانێ بەکارێنی زیاڕۆیی کردوە داوە دەرمانەکە تامی خواردنەکەی تێگاوە مەسەلەن یا تامی خواردنەکەی تێگەوە یا مەسەلەن زۆر تونە کردووە یا یعنی تامی بڵێن خواردنەکە بەلایەکی ترا ڕۆشتووە. یان شێف هەنێک جار کاک زانا لەوانەیە خانمان زیاتر لە ماڵەوە بەهاراتێک بەکارێنێ کە بۆ ئەو خواردنە نابێ نابێ بۆ ئەو خواردنە بەکاری بێنێت. یەک شتی کەش ئەوە بە تەئکید ئەوە وایە بۆ نمونە ئەوە شێف باسچی ژێزانای لە تێکەڵکردنی بەهاراتەکانە بەهارات کە بەکاری ئێنێ ئێستا بۆ نمونە ئێمە مێخەکمان هەیە بەڵێ. تێگەی یاخود هێل و دارچینی ئەبێ ڕێژەی کەم بەکاربێنێ بۆ لەبەرەوەی تامبوونی ئەوەنە بەقەوەتە بەقەوەتە زۆر. لەگەڵ هەر بەهاراتێکا تێکەڵی کە زیاد تێکرد یعنی زیادە ڕەوی کرد لە بەکارهێنانیا ئەو کاتە زیاتر بەس تامی مێخەکە وازانێ بەس مێخەکی تایە. بە تەئکید وایە. ڕاستە. پرسیارێک زۆر باوە ئەکرێت سەبارەت بە بەهاراتەکان شێوازی هەڵگرتنێتی حەزەکەم هەردووکتان ئاماژەی پێ بن بەڵام بەڕێزتان وەکو پسپۆڕێک لە بوارەکە و شارەزایەک و دواتریش دێنە لای ئەوە شێف زۆر زین چۆن ئەوە زۆر هەڵەگرێت. زۆر گرینگە شێوازی هەڵگرتنی بەهارات خاڵی یەکەم نابێت بە هیچ شێوەیەک ناو لایلۆن پلاستیک هەڵبژیرێت ئەبێ شوشە بێت شوشە بێت. بۆ لەبەرئەوەی تەبەخور ئەکات گەرمیەکەی ناوی بەهاراتەکە تێگەیە زۆر بەهارات هەیە لە ماوەی دوو ڕۆژ سێ ڕۆژە ئەگەر شوێنەکەشی نابێ بە هیچ شێوەیەک گەرم بێت لە شوێنی گەرم داینەی بەڵکو شوشە شوێنی فێنک دایبنێ ئەگەر لە شوشەیان نەبێ و لە دەبەی لایلۆن یا پلاستیکا دایئەنێ لە هەمان کاتیشا شوێنەکەی گەرمە هەم تام و بۆنی تێگەیە چونکە لە ناوە بە کوردەوار بە کوردیەکەی خۆمان بیلێین ئەخنکێت چونکە سەری قەپاتە گەرمی دەریشەوە لێی ئەیا ئەمە ئەخنکێ و زووش زۆر بەهاراتەیەک کرم لێیە یاخۆ حەشەرە لێیە تێگەچێت. بۆیە زۆر جار لاچێت تام و بۆنەکەی لەدەست بێین کاتێ تام و بەکاری بۆنیشی ئەهێنین. لەدەست ئەیا بە تام و بۆنی تەئکید لەدەست ئەیا بە بۆیە تەئکید. ئەبێ شووشە بێت شوێنیشی هەتا فێنک بێ باشترە. زۆر جار لە سەلاجەشا باس ئەوە کە نابێ هەڵبگیرێت پێم وابێ شێ هێنێ شتێکی وا هەیە. ئەگەر سارد بێت کێشەی نا هەیە؟ شتی وا شتی وا نییە. نەمبیستووە بەس لە دەرگای سەلاجە بێ باشتر سە زەنجەبیل بیهاڕ بیکە دەرگە بیکە شووشەوە بیکە دەرگای سەلاجەوە هیچ بەڵام کێشەی نییە. شێف یەکسەر تۆ تەتبیقت کردووە و لە شووشەیە بەهاراتەکان بەڵێ بەڵێ من هێناوی. شووشەیە وانەی من هێناوم بەڵێ زۆر باشە. بەڕاستی یانی ئێستا زۆر خانمان هەیە لەگەڵ ڕێزما بۆیان یان زۆر شێف هەیە ئەچن داوە دەرمانەکان لەسەر تەباخەکە دانێن لە سەر تەباخەوە بە حەقت ئەمە حەزەکەم ئاماژە بەوە بکەم لە سەر تەباخەوە دان نابێت بەڕاستی ئەو گەرمی لێ ئەو ڕێژە گەرمیە تەبەخوری پێکا بە هینەکە بە داوا دەرمانەکە ئەو داوا دەرمانە تامی نامێن ئێستا بۆ نمونە ئێمە چۆن ئەزانین ئەم داودارم ئەم دەرمانەمان بۆ نمونە تامی لە دەست داوە چۆن ئەبێ بزانین لەواچێ کاک زانا باتیش بێت بەم شێوە ئەماکەیت دەستێک لێ ئەمە یەک بۆن یەک بۆن یەکەی ئەوەی ئایسا ئەم دەرمانە تامی لە دەست ناوێت تازە ئەمە دەرمانێکی تازەیە ئەگەر بێت و بێ بە هاڕاوی زۆر بەهاراتی شەیە ئەبێ بمبوری شێ زۆر بەهاراتی شەیە بە ڕەنگی یەکسەر ئەزانی تێک ڕەنگی تێکەچێت ڕەنگی مەیل و خۆڵەمێشی لێ وەکو چی کاک زانا زۆربەی زۆری بەهاراتەکان بۆ نمونە زیرە یاخود گژنیش کە تۆ دای ئەنی لە ماڵەوە سەیرەکەی ڕەنگی تێک چووە یاخود ڕەشکە ڕەشکە بەدەنکی من ئەمەوێ ئاماژەی لەسەر ڕەشکە بکەم ڕەشکە بە هیچ شێوەیەک نابێت نە بهاڕدرێت نە بشۆرێتەوە چونکە ڕەشکە کە هاڕیت یا شتەوە دەستی لێ بە چەورە دوای دوسێ سەعات چەوریەکەی نامێنێت یەکسەر ئەبێتە زەهر ئەمە یەکەم دووەم ڕەشکە بەچی بزانی کۆنە ڕەنگی مەیلەو سپیە بێت زۆر جاریش حەشەرە لێیە تام و بۆنیشی تێکەچێت. کەواتە کاک زانا بەهاراتەکان بەرواری بەسەرچوونیان هەیە یاخود بۆ منە زۆر جار ئێمە لە بازاڕەکان کەی کڕین ئەگەر بە هەڕژاوی بیکڕین زۆر جار کێشەی ئەومان بۆ دروست ئەبێ نازانین کەی بەسەر چووە ئێمە چۆن ئەمە لێک جیا بکەینەوە؟ ئەگەر لە ناو پاکەتا بێ ئێستا بڵێن شەریکات حازریان کردووە یاخو کۆمپانیاکان بەڵێ ئەوە ئەو بەرواری بەروارەکەی لەسەر ئەوە نووسراوە. لەسەرە بەڵام کەسێک ئێستا بۆ نمونە جەنابت یا کاکە یا شێف یە بۆ لای من بەهاراتم لێ ئەکڕێ ئەڵێ بزانم تاکەی هەڵیگرم من پێی ئەڵێم یەکسەر لە شوشەیا بێت شوێنی فێنک ڕێژەی کەم بەرێت لە جیاتی ئەوەی بێت ڕوبعە کیلۆیەکی بۆ دانێم با سە غرام بەرێ یاخود با 50 غرام بەرێ یاخود کەمێک زیاتر بەرێ بۆ لەبەر ئەوەی کەمتر من کەمتری ئێمێ ئەو زیاتر بەکاری ئەهێنێ کاتێکی کەی پێویستی بێت دێت ئی تازەتر ئەبا تازە بە تازە بیبا باشترە نەک من کیسێکی گەورە بکڕم لە ماڵەوە وەکو شێف ئاماژەی پێیە لەسەر تەباخەکە داینەم یاخود بیخەمە کەوانتێرێکەوە و دەرگای لەسەر داخەم و شوێنێکی گەرم بێت زۆریش بمێنێتەوە بەهاراتەکەشم زۆرە زوو شتێک ئەچێت. کاک نەریمان ئەو چەند بەهاراتی کە ئاماژەت پێکرد کە پێویستە لە ماڵا هەبێت ئەزانی تۆ زیاتر شارەزایەکی زۆر باش هەیە لە خواردنە غەربیەکاندا. زۆر بە کەمی خانمان لەوانەیە لە ماڵەوە بەهارات بەکاربێن بۆ خواردنە غەربیەکان بەڵام زیاتر بۆ کوردەواری ئەوانە بەکارێن ئەو خواردانە ئەزانم کە زۆرن ئاماژەیان پێ بکەی بەڵام ئەوەی کە زۆر گرنگی پێدرین لە ماڵە دروست دەکرێ بۆ منە پاستایە بۆ منە پیتزایە بۆ منە خواردنی کەمان هێ نازانم وەڵا بیرم چۆتەوە چە زۆرێک هەنێکمان هەن کە بەکار ینی ئەی خۆی لە ماڵەوە بە دەرەوە ناوانە ناکە تۆ لە لاتە هەر کە بەس خۆ دەزانی ناویان. ئەزانی چۆنە ئێستا من حەزم کرد من خۆم ئەم ئەمانە جیاکەم بەڕاستی ئەم داوا دەرمانانە یانی هەم لە ڕووی ئێستا بۆ من هەندێک داوا دەرمان هەیە پەیوەندی نییە بە گۆشتەوە بە گۆشتی سوورەوە بە حەقەت بۆ منە هەیە پەیوەندی هەیە بە گۆشتی سپی ینی مەسەلەن وەکو مریشک وەکو ماسی ئەمانە خۆی تابەتمەندی خۆی ئەمە بەهاراتی خۆی جیاوازە ئەمە یانی ئێستا بۆ منە بێت و ئەگەر من کەبابە بکەم مریشکەوە نابێت بە حەقەت یا مەسەلەن زیرە بکەمە مەسەلەن هەندێک شتی ترەوە نابێت یانی ئێستا من ئەمەوێ ئەم دەرمانانە جیاکەمەوە بۆ نمونە ئەگەر یارمەتی بێ ئێستا بۆ نمونە بیبەری ڕەش بیبەری ڕەش بەڵێ ئەمە پاپریکامان هەیە پاپریکا بیبەری سووری شیرینە بەڵێ پاپریکا شێف ئەگەر ئەگەر لە فڕنا مریشکێک سوورکەینەوە ئەگەر لەم باراتانە کە لە بەردەستمانە بەڕای تۆ چی بەکاربێنی؟ مریشکە سوورکەیتەوە لە فڕنا لە فڕنا باسا بۆ ئەنی سا پێکاتەیەکە بۆ بکەم لێرە بەڵێ بەڵێ پێکاتێک ئەمە پاپریکایە بەڵێ پاپریکا بەڵێ بیبەری ڕەشمانەوێت پۆڵ بیبەرمانەوێت سیرمانەوێت. پۆل بیبەر بە یارمەتی شێف پۆل بیبەر بیبەری سووری تونە بەڵام بە چەوری زبرە زبرە و بە چەوریی تیایە بەڵێ هەروە بێتەوە بەڕاوەستی ئەمە ڕۆزماریمانەوێت ڕۆزماریمانەوێت هەروا بێتەوە ئۆریگانۆمانەوێت بەڵێ ئۆریگانۆ بۆ سۆسی پیزاش ئەبێت سۆسی پیزا بێ ئۆریگانۆ ئەوە شێف شارەزاترە زەنجەفیل زەنجەفیلمان ئەوێت بەڕاستی بۆ مشکێکی سوورەکراوە بۆ مشکی سوورەکراوە بەڵێ ئەمە زەنجەفیل ئەم داوە دەرمانەمانەوێت هەروا بێت خۆی بیبەری خۆی ئەگەر ڕاستە بێ ئەگەر بیبەری سپی بەکاربێنی بۆ مریشک زیاتر وەڵای کاک زانا زۆرینەی ماڵ یەک بەهارات بەکاربێنە زانی بەڵام بۆ مریشکی سوورەکە سێریکە ئەو هەموو بە تەئکید تام و چێژێکی هەیە. ئەتوانی ئەتوانی مەسەلەن زۆر مەسەلەن شتێکی کەمتری تێگەی مەسەلەن نیسبەتیش کەم تۆ ئەگەر ئەمانە و لانە بێ زیاتر بەڵام ئەگەر تۆ بتەوێ شتێکی خۆش بخۆیت ئەم بەهاراتانە بەکارێن زائیدەن ماست تێکەڵ یەکەی ئەمە چۆن تێکەڵ ئەمە تێکەڵ دەکەی بۆ نمونە هەرێکە و نیسبەتێکی کەمی تێگەی تۆ ناکرێت بۆ نمونە هەرێکە و کەوچکێک کەوچکی خۆی ئەمە هەیە کەوچکی خۆی هەیە هەرێکە و یەک نیو کۆچک مەسەلەن وا نیو کۆچکی وا کەوچکێک هەروا بێتەوە تۆ ئەمە ئەم گیراوەی تۆ کە ئیگریتەوە من بۆ نمونە ماسی تێ ئەکەم سەر ئەمە. شێف ئەم بەهاراتانە لە کەیا بیکەینە خواردنەکەوە لە سەرەتایە کە بۆ نمونە ئێمە خواردنەکە دەسەکا بە کوڵان یان ئەوە تا دوای کوڵان ئێمە پێویستە خواردن تا خواردن کەوتووە بەهاراتەکەی تێکەین خواردن تا خواردن کەوتووە بۆ نمونە ئێستا تۆ مریشکە خۆشەکەیت مەسەلەن ئەمەم پێشتر ئامادەکاری بۆ کرد مریشکە خۆش کرد جا بیکەیتە فڕنەوە بە هەقەت ئەمە وایە بەڵام بۆ نمونە هەندێ شلە هەیە بەڵێ. مەسەلەن هەندێک شلە هەیە مەسەلەن ئەتوانی لە ئەخیرا تێکی بۆی ئەو تامە لە دەست ناوەنە بکوڵێت بەڕاستی یعنی زۆر لە خانمان کاتە بێ خواردنەکە ئەگۆڕێت. بەڵێ بەڵێ زۆر لە خانمان زیاتر مەسەلەن ئەچن لە یەکەم کەس یەکەم جار تێگەن داوە دەرمانەکە یەکەم جار تێ ئەگەر بێت و تۆزێ مەسەلەن پێنج دەقەی بمێنێت پێنج دەقەی بمێنە خواردنەکە و ئامادە بێت ئەتوانی پێیان دوا پێنج دەقە تێکیت بۆیە خواردنێکی خۆشە باتێ تامێکی خۆشە شێف گیان پێم خۆشە دووبارەی کەیتەوە بۆ مریشکێکی سوورەکراو ئەوانە چی بوون هەر ناوەکانیان بڵێیتەوە. ئەمە ڕۆزمارییە بیبەری بیبەری پۆڵ بیبەرمان هەیە سیرمان هەیە بیبەری ڕەشمان هەیە توانی مەسەن هەر بیبەرز پێگەش بەکاربێنی بیبەر ڕەشەکە بەکارنێنی پاپریکامان هەیە ئۆریگانۆمان هەیە لەگەڵ زەنجەبیلە لەگەڵ بیبەری سپی هاڕاو بەڵێ. زۆر باشە ئەمانە تەبعەن بۆ ڕەنگی خواردنەکەش زۆر بەکارە یانی زۆر جار بۆ نمونە ئەوەی کە بۆ نمونە بریانیمان هەیە هەیە بە قاوەیی لێنێ هەیە بە زەرد لێنێ بەڵێ زۆر ڕاست ئێستا بۆ نمونە خانمان بۆ نمونە بریانی بە حازری ئەکڕن بڵێن لە دەرەوە تۆ خۆمان ئێمە وەکو شێف مەسەن شێفەکان ئێمە ئەتوانین خۆمان دروستی کەین پێکهاتەکانی پێکهاتەکانی توانین خۆمان دروستی کەین بەڵام ئێوە خانمان لە ماڵەوە توانن مەسەلەن سەریعەکان بەکاربێنن مەسەلەن چون بەلای کاک زانا لە کاک زانا بریانێکی قاوین بەریان بریانێکی زەردم بەرە بەڵام ئامادەکراون بەرێ ئێمە توانین بۆ نمونە لە چێشتخانەکانە دروستی کەین خۆمان کاتە کاک زانا جیاتان کردۆتەوە کاک زانا ویستم ئەوە بڵێم ئەو کەسانەی کە دێن بۆ هەنێ خواردنی تایبەت بوون نە سەر و پێ ئەڵێ دەرمانێکم بەرێ بۆ سەر و پێ ئەم دەرمان لای خۆتان دروست تایبەت ئامادە و کردووە یانی تایبەتی سەر و پێ نیە بەڵام ئەزانی سەر و پێ بەڵێ ئەزانی کە چەند شتینێک کە چەند بەهاراتێک بەڵێ بەس سەر و پێ ئەو بەهاراتەی کە ئەکرێتە سەر و پێوە ئەگەر بە کوردەواری خۆمان حازری کەین بە دەستوری کۆن پێویسە ئاڵەت و مێخەکەکەی نەهاڕابێت. خۆ ئێستا من دوو نوعم هەیە سەر و پێ هەمە نەهاڕاوەکەی تیایە لە دوکان ئامادەم کرد و هەشمە هەر ئامادەم کرد و ئاڵەت و. مێخەکەکەم تێکرۆ بەڵام هاڕیومە بۆ لە بەرەوە لە زۆر کەس کاکە هەیە لە ماڵەوە یا بە تایبەت مناڵمان هەیە کە جیبەکە ئەخوا برنجەکە خوا دانم بەر سەر ئاڵەت و مێخەکە ئەکەوێ حەزی لێ ناکە نایخوا زۆر ڕاستەوە. ئیتر ئەوە هاڕایشمانی لەسەر کەس حەزی کەسەکە خۆی هەشمە نەمهاڕیوە لەگەڵیا. کاتە تۆ بە کەسەکە ئەڵێی ئیتر ئەویش بە پێی خواستی خۆی. بەڵێ پێ پێی بڵێم. باشە بۆ نمونە کە داودەرمانێک ئەکڕین بۆ نمونە ئەگەر بۆ یاپراخ بێت بەڵێ. ئەمانە تا چەندێک گرنگن یانی ئێمە توانین لە ماڵەوە دروستی کەین بەڵام ڕەنگە ئەو ئاسانکارییە بێ بۆ ئێمە خواستی زیاتر لەسەرە خەڵک زیاتر ئەیکڕێ. ئاسان ئاسانکارییەکە بۆ هەم بۆ ئێوە ئاسان بڵێم بۆ کەسی کە ئەیکڕێ ئاسانترە زۆر کەسیش هەیە کە بەهاراتەکە ئەکڕێ بۆ نمونە بەهاراتی یاپراخ کە قسەی لەسەر ئەکەیت کۆمەڵێ شتە تێکەڵی ئەکرێت ئەو ئەو کۆمەڵەشە لەوەچێ ئەو کەسە لە ماڵەوە دوانی هەبێت سیان چوارێکی نەبێت ئەجا ناشزانێت چیە ئەجا پێویستیشی نییە زۆر جار. کەواتە بێجگە لەوە هیچی تری تێ ناکەین ئەگەر بۆ خاص نمونە ئەو بەهاراتی دەرمانە یاپراخە بەس بکڕین؟ ئەکرێت ئێستا چۆن شێف ئاماژەی پێ ئاساوانە بۆ خاص بۆ مریشکە بێ زۆر ئەوەی کە باش. ئەم وتی بۆ مریشکە بێ من ناتوانم چون بەکاری بێنم بۆ بۆ گۆشت بۆ گۆشت یاخو بەکاری ڕاست. بێنم بۆ پیتزا یاخود بەکاری بێنم بۆ بریانی لەبەرئەوەی بۆی نابێت تام و بۆنی تێکەیە بەهاراتی یاپراخەکەش یا بەهاراتی سەروپێ یا بەهاراتی کفتە و شفتە کە بۆ قیمەکەی ئەبێت هەر یەکە و بەهاراتی خۆی جیایە. کاک شێف بۆ گۆشت چی؟ بۆ گۆشت بۆ گۆشت با خانمەش دێرەوە زۆر بە حەزەکەم بزانم بەڕاستی زۆر کات ئەچێ مەسەلەن زیرەی تیەکا لە گۆشت یان من پێم باش نیە ئەو زیرەیە بەکار بێنم بەڕاستی. زیرە بە هیچ شێوەیە ناکرێتە گۆشتەوە. ناکرێ گۆشتەوە بە هەقەت بە هیچ ئەوە کاک شێوەیەک. زاناش لەواشێ باش بزانێ بەڵێ. چونکە ئێمە ئێستا بۆ نمونە ئەم ڕۆزماریمان هەیە. بەڵێ. ڕۆزماری ڕۆزماری باشترین شتە بۆ بۆ تام بۆ گۆشت مەسەلەن. هەشتر سوودیشی زۆرە. بە سوودیشی زۆرە بەڵێ. ئەمە هەم تامێکی خۆشی هاتێ ڕۆزماری هەم یعنی بەڕاستی شتێکی خۆش دەبێت. هەروە بێتەوە ئێمە چیمان هەیە کەبابەمان هەیە ئێمە. کەبابە کاک زانا لەوە چێ باشتر بەڵێ بزانێ بەتەکید لە چونکە بوارەکە بەهاراتی شارەزا گۆشت بەبێ کەبابە دروست بەڵێ نابێت. کەبابەمان هەیە ئێمە کەبابەش بەکارێ لەگەڵ بەڕاستی ئەمانە بەکارە لەگەڵ بیبەری ڕەشە بۆ گۆشت باقەت وەرەغاریشمان هەیە وەرەغار بەکارێت بۆ گۆشت بەڵێ. لە زۆر کاتا مەسەلەن ئینسان تۆم حیوانێکی کاملە تێک بڵێ تێ بیکەیتە فڕنەوە حتا بۆ مریشکیش بۆ بەکاری مریشکیش بەکارت بەڵێ وەرەغارەکەی تێکرد بەڕاستی شێف بۆ گۆشتی کوڵا بۆ منە قۆزی یاخود بۆ بەڵێ. سوورەکراو بەهاراتەکان شێوازی بەکارهێنانەکەی ئەگۆڕێت؟ بەڵێ مەسەلەن سا تۆ مەسەن گۆشتی سرۆکراو بەکار ئەکەیت ماخت ناو تاوەکاتەوە گۆشتێک شتێکی خۆش دەرچێت بەڵێ گۆڕێت تام و بارە شتەکەیت. زۆر باشە شێف ئەو بەهاراتانەی کە بەکاری ئەهێنین زۆر جار ئەوترێ بۆ نمونە هەڕژاو باشترە یاخود ئەوەتا مارکەکانیان جیاوازە هەیانە تامی خۆشترە هەیانە وانییە ئەمانە بەڕاستی کاریگەری هەیە لەسەر بەکارهێنانی بۆ ئەوەی کە تام و خۆش تام و بۆنێکی خۆشمان باتە لە خواردنە؟ بەهەقەت وایە ڕاستە ئەزانی چۆنە ئێمە بۆ نمونە بەهارەتەکان ئەبێ ئێمە دایم مەسەلەن کاک زاناش تەشیری بۆ کرد ئەبێ لە ناو شوشە هەڵیگرین ئێمە بەڕاستی بۆیە تامەکە باشە یانی چۆن هەڵی بژێرین لە بۆ نمونە لە بازاڕەکانە لە شوێنەکانە کە ئیکڕین بڵێن داوە تۆ خۆت دەرمانەکە پشت بە چۆن چی هەڵبژێریت بەستی بەڵێ زانی چۆنە ئێستا وەکو ئێمە خۆمان ئێمە خیبرەمان هەیە وەکو شێفەکان مەسەلەن من خۆم لە کۆمەڵی شێفەکانی کوردستانم بەڵێ لەوێ کاک دیار بەڕێوبەرە لەوێ تەبان ئێمە مەسەن وەکو شێفەکان ئێمە خۆمان خیبرەمان هەیە مەسەن ئێمە چەندی دەورە و دەرسمان خوێنە باقەت ئێمە سام خۆم لە ئەڵمانیا بووم ئەنی تقریبا شەش مانگ دەرسم خوێنەوە لەوێ ئەنی تەنانەت پێش دەڵێ ئەم بەهاراتە چۆن چۆنی بەکارێنی نیسبەتی چۆنە ئەمە چۆن ئەم چۆن بەکارێ مەسەن چۆن ئەزانی ئەم دەرمانە ئەم مەسەرەن ئەم ئەو داو دەرمانە مەسەن بەکار مەسەن بەکار نایەت یان ستۆک بۆ مەسەن یا هین بۆ تامی لە دەستداوە ئەوکو پێم وتیت ئێمە مەسەن ڕادەی شێداری کاکانە تەشیر پێک ڕادەی شێداری زیاکە مەسەر ئەم ڕەنگی تێکەچێت تامیان بۆنی تێکەچێت بۆ شێوە ئەزان جا یەک شتێکی زۆر گرینگ هەیە بۆ نمونە شێڤێتە دوکانەکەی منەوە بەهاراتم لێ بکڕێت دوکانەکەی من بڵێ مێزەکەم داناوە مێزەکە زیاتر شتی وشکەم لێ داناوە کۆمەڵە شتی نەهاڕاوە ئەمە یەک دوو کە دێ ئەڵێ بەهاراتم بەرێ سەیری دوکانەکەم ئەکات دوکانەکەم هەمووی شوشەیە هەموویم کردێتە شوشەوە و سەریم قەپات کردووە ئینجا چەنیش ئەهاڕم ئێستا بڵێ من شوشەکەی من دوو کیلۆ بۆ سێ کیلۆ ئەگرێت ئەوەنە ئەهاڕم کە شوشەکەم ئەیگرێت کە ئەوە تەواو بوو ئەوەنەی کە ئەهاڕم و ئامادەی ئەکەم یعنی نەک بڵێم من شوشەکەم ئامادە کردووە لەم لاوە کیسێکی گەورەم داناوە دە کیلۆ یا پێنج کیلۆ بەڵام هەر کە تەواو بوو بۆچی هەموو ڕۆژە من دەستکەم بەهاڕین ئەوە کە شتێکی زۆر غەڵەتە بن شوشەیە دائەنێت لەو لا بۆ دوکاندار کیسێ دائەنێت پێنج کیلۆ دە کیلۆی حازر کردووە هەر کە ئەو تەواو بوو یەکسەر لەوە پڕی کاتەوە نا کە شوشەکە تەواو بوو یەکسەر ئاشت هەیە بیە لە ئاشەکە بیە لە عەسارەکە ئی تازە بەهاڕ و بیکەرەوە شوشەکە ئەو کاتێ سا بۆ نمونە کە شێف یەت سەیرەکە ئەڵێ کاکە کە تام و بۆنی بەس بەس بۆنی کە یەکسەر ئەزانێت تازەیە کۆنە. یەسا من لە زۆر شوێن ئیشم کردبێ کاک زانیار یانی بەڕاستی یانی من ئەو جیازێکەی ئەوی خۆی وای لێکە من زیاتر fresh ەکە بمەن و نەینەکە بەکارێنم نەهاڕاوەکە ئەوە تامی خۆشتریشە و هەر سەرەتاش ئاماژەم پێ کرد نەهاڕاوەکە زۆر زۆر باشترە نەهاڕاوەکە خۆشتریشە و یانی تام و بۆنێکی تایبەتیشی هەیە. زۆر باشە من دەرفەتمان نەما کاک زانا گەر شتێک مابێ لە کۆتاییا باسی بکەیت بەهارات لە ڕووی تەندروستیەوە زۆر زۆر باشە هیوادارم هەموو کەسێک بەهارات بەکاربهێنرێت بەڵام شێوازی هەڵگرتنی بەهارات لە ماڵە وەک باسمان کرد ئەوە زۆر زۆر گرینگە شێوازی گرتنەوەی بەهارات چۆن بۆ چ خواردنێ چ بەهاراتێ بەکاربێنین لە هەمووی گرنگتر ئەو بەهاراتی کە من پێویستمە ئەچم لە بازار ئەیکڕم چەنم پێویستە ئەوەنە بکڕم بە نەهاڕاوی یا کەسی دوکاندارەکە بۆم بەهاڕێت یا خۆم لە ماڵەوە یەکسەر بیارم و ئامادەی کەم واتە کەم بەڵام تازە بە تازە جوانە. نەک زۆر بکڕم و لە ماڵەوە تێکچێ و دوایی فڕێیەم. کاک شێف تۆ چی شێفەکە هەیە؟ گیان شتێکت وەڵایی مابێ لە من کۆتایی. من خاستەن بۆ خانمان ڕێز و حورمەتم بۆیان هەیە خانمان داواکارم لە خانمان ئەم داوە دەرمانانە لە پشت لە سەرو هینەوە داینەنێن لە سەرو تەباخەوە بەڕاستی یانی با داو دەرمانەکەتان تێک نەچێ و شتێکی تەندروست بەکاربێنن بەحقت ڕێز و حورمەتم هەیە بۆ ملاکی وام وایە سووتان لێبینی و چاوی هەموو لای ماچەکەین. یاخوا دەستان خۆش بێ بەخێر بێن یاخوا زۆر سپاس بۆ بەڕێز ئێوەش لەشی وەش ساغ بێت. کاک زانا حاجی تەیب عەتار و هەروەها شێف نەریمان ورون یاخوا بەخێر بێن سەر چاوم سپاس بۆ دەرفەتە. سپاس بۆ هەموو لایەک.